تا ششی بەیانی کۆبوونەوەیان کردووە. ئەم حیزبانەکە کۆبوونەوەیان کردووە، داوای ئەویان کردووە تا یەکشەمە پەرلەمان ئەم کۆبوونەوەی دواخە. نەگۆڕان ڕەتی کردوێتەوە، نە یەکێتی ڕەتی کردوێتەوە. قورسایی ئەو حیزبانە هەموو باڵەکان یەکێتی لەوێ حازر بوون، هەموو قورسایی گۆڕان لەوێ حازر بووە، هی کۆمەڵ لەوێ حازر بووە. هیچ حیزبێکی سیاسی نەیوتوە من بڕوان بەم سازانن یا گەیشتوینەتە بنبەست. بە شەخسی جەنابی کاک نۆشیروانیشەوە کە من بە سنبولێکی گەورە ئێزانم، هەموویان ڕازی بوون کە ئەم کۆبوونەوە تاوەکو یەکشەمە دوا بخرێ. بەڵام بەداخەوە ئێمە بە سەرۆکایەتی پەرلەمان وتمان ئەمەی ئێوە یکن کە کۆبوونەوە داناخن، سێ ڕێگەمان هەیە کۆبوونەوە دوا بخرێ. یەک، سەرۆکایەتی پەرلەمان نەتوانێت دوای خا، دوو، بە ئیمزای سەرۆکی فراکسیۆنەکان نەتوانین دوای خەین، سێ، بە واژۆی یاسایی پەرلەمانتانە نەتوانین دوای خەین. بەڵام ئێمە وتمان ئەمە چەواشەکاریە. ئێوە حیزبە سیاسیەکانتان داوای ئەواکەن کە سازان بکرێ و تا یەکشەمە دوا بخرێ، هەموویان ڕازی بوون. بەڵام لەو لاوە ئێمە خۆڵەکەی لە چاوی خەڵکی کوردستانی ئەڵێ بەتایبەتی من ڕووی دەمم لە سێ فراکسیۆنەکەی گۆڕان و یەکێتی و کۆمەڵی ئیسلامیە. و من لە ژووری شەوتم ئەم چوار هێزە پارتی گۆڕان، کۆمەڵ و یەکێتی نیشتیمانی بەداخەوە ئەیانەوە یەگرتوو بچووکەنەوە. هەر چواریان لەسەر یەگرتووی شەکەن کە خەیاڵی هەموویان خاوە، چونکە یەگرتووی ئیسلامی کوردستان خاوەنی پرۆژەی خۆیەتی، خاوەنی بڕیاری خۆیەتی، خاوەنی دنیابینی خۆیەتی یەگرتووی ئیسلامی کوردستان. لەبەرەوە ئێمە داواکەین ئەمڕۆ پەرلەمانی کوردستان ڕێز لە ئیرادەی حیزبە سیاسیەکان بگرێت. ئەگەر هاتوو تا یەکشەمە سازان بوو باشە، سازان نەبوو با یەکشەمە کۆبوونەوە بکەین. و ئێمە لە فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان لەگەڵ سیستمی پەرلەمانی تەواوین. و ئێمە ئەمڕۆ لەم فراکسیۆنە نوێنەرایەتی حەقیقی یەکگرتووی ئیسلامی کوردستانەکەین. پێنج کەسمان لێرێ بە سەرۆکەوە، ئێمە زۆرینەین. ئەوەی کە لێرێ زۆرینەی فراکسیۆنی یەکگرتووە. ئێمە تەحقیقی بێڕە و پرۆگرامی یەکگرتووەکەین. ئێمە سیستمی پەرلەمانیە چەسپێ نین، پەشیمان نین لە سیستمی پەرلەمانی، پەشیمان نین لە ئاڵوگۆڕی ئاشکانی. بۆیە ئەو چەواشەکاریانی هەیە لە دژی یەکگرتووی ئیسلامی کوردستان هەمووی ناڕاستە، شەرتێفرۆشنێکی ناڕەوایە. یەکگرتوو لە هیچ ئەرکێکی سیاسی و یاسایی دوا نەکەوتووە و دواش ناکەوێت بۆ داهاتوو. ئەگەر دانیشتنەکە کرا بڵێ ئێمە ئەوانەی لێرین هەمومان بەشداری دین. تا ئێستا پێنج کەسمان لێرەیە. پرسیارە بکەم، پارتی سیواژەندا پەرلەمانی هەیە بۆ ئەو داوای دواڕستنی کۆبوونەوە بە پارتیمان وەر هەرچی سەرشانی ئەوەیە. من بۆ مێژوەڵێم وەباڵی ئەم وەزعە لە ئەستۆی پارتی دیموکراتی کوردستانایە، لە ئەستۆی پارتیایە کە ئەم وەزعی دروست کردووە. بەڵام ئێستا بێ لایەنە سیاسیەکانی کوردستان ئەبوایە پارتی ئەمڕۆ فراکسیۆنی پارتی پرۆژەی پێشکەش بدا و پێمان وتون ئێوە واژۆ کۆکەنەوە. ئێمە لە ناو هۆڵی پەرلەمان ئەو چوار فراکسیۆنەی تر دژایەتی ئەمە ناکەین. بەڵام با بچینە ناو هۆڵ بەداخەوە ئەوانیش هێشتا قەناعەتیان نەکردووە کە پێمان وایە زۆر تەبیعیە ما فراکسیۆنی پارتی بێتە ناو هۆڵ و واژۆ کۆکاتەوە بۆ ئەوەی کۆبوونەوەی پەرلەمان دوا بخرێت. سەرۆکی پەرلەمان داوای دەکراوە کە سەرۆکی پەرلەمان داوای دواخستنی کۆبوونەوە بکات. سەرۆکی پەرلەمان ئەوە بۆ ناکاوە کە لە بەپێ پێڕەوی ناوخۆ بەپێ قانون دەسەڵاتی ئەوەی هەیە بۆ ناکات. سێ تەرخمان خستووەتە ڕوو سەرۆکی پەرلەمانیش دەتوانێت بیکا، بەڵام نایکاوە وەڵام لای خۆیەتی. ئەوەڵێ مادامی عیلانی کۆبوونەوەم کردووە من ئەبێ لە دەنگدان ئەم بابەتە یەک لایکوێ. بەڵام ئێمە پێمان وایە سەرۆکایەتی پەرلەمانیش ئەتوانن بگەنە چارەسەر و کۆبوونەوە کە دواخن. ئەم دواخستنە کاکە بۆ مەعلوماتان ئەمریکیەکان ڕایان لەگەڵدایە، هەر پێنج هێزەکە ڕای لەگەڵدایە. بەریتانیەکان، نەتەوە یەکگرتووەکان پێیان وایە ئەم میلەتە لە ڕاستیە شایانی ئەوەیە کە لای لێ بکرێتەوە. ئێمە ئەمە وێنێکی ناشرینی کورد لە دەرۆ نیشانە دەین. ئەبێ خەمی پرۆسە یاسایی و دیموکراسیمان بێ و خەمی سەقامگیریشمان بێت. زۆر سوپاس بۆ مولایەکی.